ڕێکخستنەوەی پەیوەندیەکانی یەکێتی لە ناوخۆ و دەرەوە بەرنامەیەکی گرنگی دوای ئەنجامدانی کۆنگرەی ئەم هێزە سیاسیەیە. بە کرداری کارکردن و چالاککردنی پەیوەندیەکان ڕاستەوخۆ بەستراوەتەوە بە هاوسەرۆکانی حزبەوە و دیدار و کۆبوونەوەی جیاوازیش بۆ جێبەجێکردنی بەرنامەکان لە ڕێگەی مەکتەبی پەیوەندیەکانەوە کاری جدیان لەسەر دەکرێت. یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتای دامەزراندنیەوە برەو و برەوی داوە بە پەیوەندیەکانی، چونکە ئەهمیەتی پەیوەندیەکان ئەوکات لە لای جەنابی مام جەلال یەکێک بوو لە جومگە ئەساسیەکانی دەستپێکردنەوەی شۆڕشی نوێ. کەواتە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە بە چاوی گرنگیەوە سەیری پەیوەندیەکانی کردووە، بۆچی پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە لە پێناو کۆمەڵانی خەڵکی کوردستانا بووە، دواجارە بەرهەمەکەی بۆ ئەوان بووە و یەکێتی نیشتیمانی کوردستانیش هەمیشە کە پەیوەندی کردووە پەیوەندیەکی هاوسەنگ لەو ڕێگەیەوانێ خۆی ڕیستار کردوتەوە ناو کۆمەڵگای نێودەوڵەتیە ئەوە بوو لە زۆر بوارە پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان فریای فریای کۆمەڵانی خەڵکی کوردستان کەوتووە. لە دوای کۆبوونەوەی سەرەتای ئەم هەفتەی هاوسەرۆکی یەکێتیی باڤڵ تاڵەبانی لەگەڵ بۆردە جیاوازەکانی سەر بە مەکتەبی پەیوەندییەکان، پێشنیار و کێشە و چارەسەرەکان خرایە ڕوو تا یەکێتی پەیوەندییەکانی لەسەر ئاستی ناوخۆ و عێراق و هەرێمایەتی و دەرەوە چالاکتر بکات. ئاشکرایە دوای کۆنگرەی چواری یەکێتی نیشتمانی کوردستان هەست دەکرێت کەوا نوێبوونەوەیەکی بەخۆوە بینیوە ئینجا مەکتەبی پەیوەندەکانی دەرەوەشیان بردی پەیوەندەکانی دەرەوەشی بەشێکە لەوانە و ئیستاکە جوولەیەکی یەکجا فرەوان هەیە و پەیوەندیەکی یەکجا فرەوان دەستی پێکرۆ لە هەموو ناحیەکانەوە چ لە کوردستان و چ لە دەرەوەی وڵاتش لەبەرئەوە بەڵێ هەست دەکەین بەوەی کەوا گۆڕانکاری بەڕێوەیە. لە نێو لایەنە سیاسیەکانی باشووری کوردستان یەکێتی بە کاریگەرترین هێز دادەنرێت لە ڕووی زۆری پەیوەندیەکانی و لە دوای ئەنجامدانی کۆنگرەی نوێبوونەوە و کەمبوونەوەی تووشبووانی ڤایرۆسی کۆرۆنا دەستکرا بە دیدار و کۆبوونەوە لەسەر ئاستی سیاسی لە ناوخۆ و دەرەوە و لە داهاتووشدا کارەکان چڕتر دەکرێتەوە. داسیار محەمەد گەلی کوردستان، سلێمانی.